دڵم شەقار شەقار شەقەکار. دڵم شەقار شەقار شەقەکار. ترس لەوەی ئاخۆ چی بگوترێ. ترس لەوەی ئاخۆ چی بگوترێ. ئاخ ئەی سروشی دڵپاک گوێ چیەکەیت لەو ترسە زاڵەی سەرما؟ کارێکی نوێ یان کۆن چون چەرخ و خولی ڕۆژگاران. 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 لە شاری ڕووناکیەوە. لە شاری تبایەوە. لاوەندی پڕجانووری کووتیاوە. دەنگێکی بەهەشتی. تژی لە ژیان دێتە گوێ. ڕۆڵەکانم! ئەی بەرەی تازە پێگەیشتووی ڕەسەنی دێرینی کادموس! شیوەن و نزای پرچەخار و دەردەدارانەتان بۆ چییە؟ ئەم هەموو ئازیەتبارییەتان هۆکاری چییە؟ من ئۆدیپی ناودار چون دڵم بە هیچ نێردەیەک دانەدەمەزرا خۆم هاتم. چ باسە؟ ترسێ لە ئارادایە یا تکایە؟ بڕیار بێ هەرچی بە من بکرێت بە خاتری ئێوە درێخی لێ ناکرێت. تۆ خۆت دەردی شارەکەمان کەوا گیرۆدەی گێژەنی مەرگی ناچارە ئەزانی. مەرگ لە شکۆفاوسەکان و هەروەها گیاوگژی ئەم هەرێمە باریوە. مناڵدانی ژنانی شەر مەرگەزێت و چاوقڵکەش، ئەهریمەنی ناڕەسەن و ئاگرین چۆکەی لەسەر سنگی شار داداوە. بۆ ئەوەی ڕەسەنی کادموس بسڕێتەوە و بە تازیە بارکردنی پەیتا پەیتامان دۆژە لێ ملێوڕێژ بکات. ئەگەر ئەمڕۆ بە ورد و درشتەوە ڕوومان لە درگای تۆ ناوە، هۆکار ئەوە نییە تۆمان بە هاوکوفی خوداوەندان داناوە، بەڵکو هۆکار ئەوەیە چ لە ڕەوتی ئەم کورتە ژیانە و چ لە جۆری کاردانەوەی مرۆ لە هەمبەر شتە هەرە گەورەکاندا بە یەکە پیاوی ناو خۆمانمان داناوین. بیرمان نەچووەتەوە کەوا تۆ تازە شارۆمەندی شاری کادموس بێ هیچ چەشنە ئاگادارییە پێشتر یان تەنانەت ئاماژەیەک کۆتی ژنە جادووبازێکی خوێنمژت لە مل کردینەوە. ئێستایش هەر لەو باوەڕەداین بە یارمەتی خواوەندێ لە خواوەندان ژیانت پێداینەوە. هەنووکە ئەی ئۆدیپی بەڕێز و کەڵە پیاو، جارێکی تر خوازیاری یارمەتی تۆین. لە هەر ڕێگایەکەوە خواوەند و خەڵک پێیانەکرێت ڕزگارمان بکە، ڕزگار. ئەزانی، ئەزموونە ئەزمووە پێشینەکان لە کاری ئەم کۆڕەدا بەکاردێن. ئەی گەورەترینی مرۆیان، شارەکەمان بگێڕێرەوە بۆ ناو ژیان و لە ناوبانگی خۆت پارێزگاری بکە. هەوڵی تۆ جارێک ڕزگاری کردین. ڕێگە مەدە بێژن لە سەردەمی دەسەڵاتی تۆدا سەرکەوتین بۆ ئەوەی ژێر بکەین. ڕزگاری، شارەکەمان ڕزگار کە و هەتا هەتایە بیپارێزە. لە ژێر پرشنگی کاریگەری هەمان ئەستێرەی گشتەداردا کە ئەو دەم بەختەوەرت کردین، ئەمڕۆش بەرەو بەختەوەری ڕێبەرمان بە. ئەگەر ئەتەوێ هەر وەکو ئێستا شاریاری ئێمە بیت، شاریاری زیندووان بە نەک مردووان. بێگومان دەمێ ژیان لە دڵی خەڵکدا لێ نادات و دەست بەتاڵ چاو لە دەستن، پڕی خەزێنە و قایمی قەڵا بێ کەڵکە. من خنکاوی خەمی ئێوەم. باوەڕتان بێت ئاگاداری هەموو خواست و دەردەکانتانم. تا ئێوە دەردەدارن کەس لە من دەردەدارتر نییە. ئێوە هەر کامێکتان تەنیا خاوەن خەمی خۆتانن، بەڵام دڵی من خەمخانەی خەمی خۆم و خەڵکانە. من بە دڵی هۆشیار و چاوانی فرمێسکبارەوە لە ڕێگەکانی بێدەرەنجامی بیرکردنەوەدا حەیرانم، بەڵام کۆڵم نەداوە. هەر ئێستاش بە تەنیا کارێک کە بۆرە هومێدێکی تێدا بەدی ئەکەم خەریکم. خزمەکەی خۆم، کرئۆنی کوڕی مینۆسئۆسم ناردووە بۆ پەرستنگەی کاهینانی ئاپۆلۆن تا بزانێت چ کارێک یان چ قسەیەک لە لایەن من بۆ ئێوەوە بەخێرە. ئەم قسە قسەی لەسەر نییە. ئا، کرئۆن! ئا، برای شاریار چ خەبەر؟ لە زمانی خواوەندانەوە چ پەیامێکت هێناوە؟ پەیامێکی خۆش. یانی گەر بێت و کارەکان جوان ڕێ بکەوێت، بێگومان لە دڵێ ڕێکەوتە ناخۆشەکانیشەوە خۆشی دەستەبەر ئەبێت. پەیامەکە بێژە. گەر ئەڵێی لای هەمووان بیڵێم ئەیڵێم. ئەگینا ڕێ بکەوە بڕۆین تەنیا بە خۆتی بڵێ. بڵێ، لای هەمووان بڵێ. ژانی ئەمان ژیانی خۆمی لەبیر بردوومەتەوە. کەوایە وڵام و فەرمانی ڕوونی خوامان فۆیبوس ئەمەیە کە شتێکی ناپاک لەم وڵاتەی ئێمەدا گوورا و گەورە بووە. هەر ئەوە شێری تێوە داوە. هەبێ لە خۆمانی دوور بخەینەوە تا ئێمەش تێوە نەداین. چ شتێکی ناپاک؟ ڕێگەی پاککردنەوەی کامەیە؟ دەرکردنی کابرایە یان تۆڵەی خوێن بە خوێن. کەوا ڕیشە لە ناوچوونی شارمان لە فیڕۆدانی خوێندایە. خوێن؟ خوێنی کێی مەبەست بوو؟ ناوی کوژراوەکەی هێنا؟ ئەی شاریار، پێش ئەوەی تۆ بیت و پێشەنگمان بگریت، شاریارێکمان بوو ناوی لایۆس بوو. ئەزانم، بەڵام هەرگیز نەمدی. خوێنی هەڵڕشت. مانای فەرمانی خواوەندانیش ڕێک ئەوەیە تۆڵەی خوێنی لە نەناسیاوێ بسەنی. شوێنی کوێیە؟ لە چ شوێنە شیمانەی دۆزینەوەی شوێنەواری شێواوی ئەم خوێنکردنە کۆ ناکرێت؟ هەر لێرە. ئەمەیە دەقی کەلامی فۆیبوسی خواوەند. بگەڕێن با بدۆزنەوە، ئەوانەی ناگەڕێن نادۆزنەوە. ئەی ئایا لە ئەیۆس یان لە ماڵەوە کوشت یان دەر و دەشت یان لە وڵاتێکی بێگانە ئەم کارەساتە قەوما؟ ئەو جۆرەی خۆی وتی، زیارەتم ڕێگای ناوەتە بن. لەو ڕۆژە بەدواوەی تر نەماندیەوە. ئەی هیچتان لە هیچ کەس نەبیست؟ یان هاوڕێکی نەبوو شتێکی دی بێت و شادییەکەی بەکارتان بێت؟ جیا لە یەکیان هەمووی کوژران. ئەویش لە هێژوخڵی و کشوبڕەدا ترساوە و هەڵاتووە. هیچیشی بە ڕوونی بیر نەماوە. جیا لە یەک شت. دەی شتە چییە؟ ڕەنگە گەر تەنیا سەرەداوێکی لاوەکیشمان لێ بەدەست کەوێت، بەهۆی بتوانین زۆر شتی سەرەکی تریش بدۆزینەوە. وەک وتوویەتی ڕێگران نەک یەکێ، بەڵکوو زۆرێ هێرشیان کردووەتە سەر شاریار و هاوڕێیان و قڕیان کردوون. ڕێگر نەیاندەوێرا ئاوا چاوقایم هەڵکوتنە سەریان. مەگەر بە پشتقایمی یەکێک لە هاوڕێیانی خۆیان. ئێمەیش هەر لەو بڕوادا بووین. بەڵام بەهۆی ئاڵۆزییەکانی دواترەوە کەس هەنگاوی هەڵنەگرت تۆڵە لە بکوژان بکاتەوە. بێگومان هیچ ئاڵۆزییەکەوان لێ ئاڵۆز نەکردوون. لێکۆڵینەوەی مەرگی شاریارتان بیر بەرێتەوە. لە سۆنگەی ژنە جادووباز و مەتەڵەکانییەوە وازمان لە نهێنییە شاراوەکان هێنا، شوێن چارەی دەردەکانی ئەو دەمانە کەوتین. من لە نوکەوە دەست پێکەم و هەموو شتێکتان بۆ ڕوونەکەمەوە. من ئەم پەڵە خوێنە نە بە دەستی هیچ مرۆیەک، بەڵکو بەم دەستانی خۆم ئەشۆرمەوە. بکوژی لای یۆسەر کەس بێت، هەبێ حاڵی بێت، دەستدرێژی بۆ سەر من کردووە. کەوایە ئەگەر تامەزرۆی ئەوە بن کە دەرمانی ئەم ئاڵۆزییەتان دەست کەوێت، ڕەنگە لە سۆنگەی یارمەتی یەکتر وەڵام وەرگرین و ڕزگار بین. کەوایە ئێوە لەسەرتانە و منیش وەک شارۆمەندێکی تازەی ئەم کۆمەڵگا داوا ئەکەم گەر یەکێک لە ئێوە ئەزانێت کە لایۆسی کوڕی لابداکوس چۆن و بەدەست کێ چووە هەر ئێستا بێت و هەموویم پێ بڵێت. یان گەر ویژدانی کەسێک تاوانبارە با خۆی بە خواستی خۆی هەڵسێت و ددانی پێدا بنێت. دڵنیا بێت سزاکەی سووکە و جگە لە دوورخستنەوەی هیچێک لە چارەی نانووسرێت و بە هیچ ئازارێکی دیکەش ئازاری نادرێت. یان گەر بێگانەیەک دەستی لە خوێنی دابووە بڵێت، ئەوەی بڵێت لەلایەن منەوە خەڵات دەکرێت، هەروەها کە لەلایەن ئێوەشەوە سپاسی دەکرێت. گەر ناتانێ قسەی لێ بکە مەیکەن. بەڵام ئەوە هەر ئێستاتان پێ ئەڵێم. گەر دواتر ئاشکرا بوو کە پیاوێک لە ترسا خۆی. یان کەسێکی لە پەردەدا شاردووەتەوە؟ خوێنی خۆی ئاسۆی خۆی لەم وڵاتەدا کە ئێستا دەسەڵاتی بەدەستی منەوەیە هەر کەس بێت ڕەفیقایەتی و پەنای کەس فریای ناکەوێت. مافی نوێژ و قوربان یان ڕێوڕەسمی پاکبوونەوەی لێ زەوت دەکەم. هەروەها هەروەها ئەم نەفرەتە منیش بگرێتەوە. گەر بە دانستە ماڵی من و ماڵی دڵی من درگا لەو پیاوە خراپکارە هەڵبگرێت، ڕوو لە من و ڕەوا بە من بێت، هەموو ئەو توک و نزای کەوا بە خەڵکم ڕەوا بینیوە. ئەی شاریار! لە ژێر ئەم ڕێژنە نزای تۆدا، غیرەت بەر دڵی خۆم ئەنێم بەوەی بڵێم من نە ئەو کەسەم و نە لە تواناشم دایە پێتی بنوێنم. فۆیبوس ئەم کێشەی پێ نواندین و تەنیا کەسیش کە بتوانێ خراپەکانمان پێ بنوێنێت هەر خۆیەتی. گومانی تێدا نییە. بەڵام بیرت نەچێ هیچ خواوەندێک گەر بە خواستی خۆی نەبێ بە مرۆڤ قسە نایەت. قسەیەکی دیکەشم هەیە. بڵێ، چی ئەڵێی بڵێ. گوێم لاتە. ئەڵێم تیرەزیاس لە نهێندۆزیدا نزیکترین کەس لە فۆیبوسی خواوەندمانە. ئەوە توانێ لەم لێکۆڵینەوەدا زیاتر لە هەمووان یارمەتیدەر بێت. لەناو سەرلەبەری تیری مرۆدا، هەقیقەت تەنیا لە دەروونی ئەودا بیچمەگرێت. قەمەرەکان لە قەبارەی هەموو قسەکان قەبەتر. نەخۆش لە خەڵ داڵاو و هەموو دەرمانی خەسارە. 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 زەوی خاقڕ و رەنجی نەزۆکی زاوزێ بەشی نەخۆشینە. نەخۆشینە. پەیتا پەیتا لە حەیبەت بڵێسەی سەرشێتی گڕ خۆکێش لە شار. قەبەتر لە قەبارەی قەبەی قسەکان. شار مەرگەزێ و کۆڵانان بۆگەن لە کەلاکی مردووان. هیچ شتێک لە جیهاندا نییە کە دڵی تۆ لێی ئاگادار نەبێت. بەسەر هەموو زانستە پیرۆز و ناپیرۆزەکاندا زاڵیت. بارودۆخی شارەکەمان گەرچی بە چاوی سەر نا بە چاوی دڵ ئەبینیت. هەر تۆش بە تەنیا پارێزگار و یارمەتیدەر ئەزانین و هیوای گەورەیشمان هەر بە تۆیە. ڕەنگە خەبەرت بێت کە پەنامان بردۆتە بەر فۆیبوس. ئەویش ئەم ڕێگایەی بۆ داناوین. تەنیا ڕێگای ڕزگاری لە چاوقوڵکە دۆزینەوەی بکوژانی لائیۆسە و کوشتن یان دوورخستنەوەیانە. ئێستاش ئەی بەڕێز شارەزایی خۆتمان لە فاڵی باڵندەیان هەر چەشنە پێواربێژیەکی دیکە لێ درێخ مەکە. ئەمە لە قازانجی تۆ و وڵات و منیشە. فریاکەوە ئێمە و هەموو ئەوانەی کەوا لە وەها مەرگێک ئەناڵن ڕزگارکە و هیوابڕاومان مەکە. قسەیەکی ژیرانەیە. بەڵام ئەو دەمەی ژیری هیچ کەڵکی نییە، ژیری خۆی دەردەدارییە. چۆن بوو من ئەمەم لە بیرەوە چوو؟ کێ دەیزانی؟ نەدەبوو هەرگیز بهاتایەتەوە. وا دیارە ناکرێت زۆرمان هیوا بە تۆ بێت. ڕێگام بدە بگەڕێمەوە بۆ ماڵەوە. ساناترەوەیە تۆ دەردمەندی دەردەکانی خۆت بیت و منیشی خۆم. بۆشە بێ وەڵام نەدانەوە دژ بە خۆشەویستی شوێن و شاری لەدایک بوونت. ئەی شاریار هۆکارەوەیە قسەکانت بە خۆشاکام نازانم هەر بۆیەش خۆ بەخۆمەوە. بیکە بۆ خاتری خواوەندان گەرەزانی درێخ مەکە. ئێمە هەموو ئەوەندە خوازی ئەوەین و دەستەو دامێنی تۆین. ئێوە هەموو خەڵەتاون. من نهێنی گرانی دڵی خۆمەوە نادرکێن. چی؟ کەوایە تۆ شتێک ئەزانیت و نایەژیت؟ کەوایە ئێمە بە ناومێدی و شارەکەی خۆت بە نەبوون ئەسپێری؟ ئەمەوێ لە خۆم و لە تۆش خۆش بم. زیاتر لەمە پرسیار مەکە، کەوا بێکەڵکە و هیچ ناڵێم. هیچ! ئەی ڕووقامی ناڕەسەن! تۆ توانیایە گڕی ڕق لە دڵی بەردیش ئەکەیتەوە؟ ئەتەوێ هەر هیچ نەڵێی تۆ تا سەراوە خۆپەرستی؟ لۆمەی من مەکە. ماڵ و مناڵی خۆت مەشێوێنە. بڕوانە، بڕوانە لەم سەرەخانە، ئەم دوژنامانە تەنۆرە رەقی کام پیاوێتی لەم شارەدا نێڵە نادا؟ ئەوەیە بێ ڕوو بدات ڕووەدات، گەرچی تر نابێ لەسەری بڕۆم. پیشەی تۆ ئەوەیە بڵێی چی ڕووەدا؟ گەر لە گڕی ڕقیشدا هەڵقرچیت زیاتر لەمە هیچ ناڵێم. بەڵام من ئەڵێم و بێ هیچ ترسێ بۆچوونەکانم قاوە دەکەم. من ئەڵێم تۆ لە سەرەتاوە تا کۆتایی دەستت لەم کارەدا بووە. گەر چاویشت ساخ بووایێ دەمگوت دەستەکانت، تەنیا دەستەکانی تۆ ئەم کارەی کردووە. وەهات دەگوت؟ کەوایە گوێ بگرە با پێت بڵێم. ئەم تۆمەتەی لە دەمت دەرهات لە خۆت ڕوویدا. لەمڕۆوە ئیتر نە لەگەڵ من و نە لەگەڵ هیچ مرۆیەکی دیکە مەدوێ. ئەو ناپاکیەی وڵاتێ لە ناپاکی وەرداوە تۆیت. سەیاوا ڕووخاوی زۆری گەرەکە. ئاخۆ شەرمگیر نابی؟ ئاخۆ بە هیوای بتوانی بێستاش دەرچیت؟ پێویست بە دەرچوون ناکات. هەقیقەتم پەنا گیانە. کاری کێ؟ ئەمە خۆی تر پێواربێژی نییە. لە چۆوایە کاری منە و بەمەیش ناچارت کردم پێچەوانەی خواستی خۆم بڵێم کاری کێیە. دیسانەوە بیڵێ با هیچ گومانێ لە ئاراتا نەمێنێ. بۆ ڕوون نەبوو؟ ناچار مەکەیت زۆرتری لەسەر بڕۆم؟ ئەمە بێت سەرچاوەی هەموو شتێ و شکاوی بێ. دیسانەوە بیڵێ. ئەڵێم وا بکوژێ بە شوێنی ئەوەی خۆتی. تاقە یەک جاری دیکە بیڵێ. دڵنیام زۆر خراپ پەشیمانە بیتەوە. ئەبێ بۆ تێراوبوونی توڕەییت تەواوتر بگوترێت؟ ئەرێ تەواوتر! تەواو تەواو شێتانە تر هەر شێتانی بیڵێ. پێچەوانەوی تۆ نازانیت. من ئەزانم تۆ بە یارمەتی پەیوەندێکی ناپاک لەگەڵ خۆشەویستی خۆت ئەژیت و لە ناوزڕانی خۆت خەبەردار نیت. ئاخۆ توانی بێ سا قسەی کات بە زمان تا بیکەی؟ بەڵێ. بە مەرجی هەقیقەت بتوانێت کەسێک ڕزگار بکات. نەچوانێ بەڵام نەکچ تۆ نا! تۆ ناڕووقەیمی بێ مێشک و کوێر نازانی شێت وێت. ئاخ مخابن هەر بەم زووانە بەر تۆ کەونم تیریتانە و توانجا. هەی گیرۆدەی تاریکە شەوی درێژ و هەتاهەتایی. تۆ ناتوانی من یان هیچ یەک لەوانەی کەوا چاویان بەڕووی ڕووناکیدا هەڵدێت ئازار بدەیت. نا، هێنانە خوارەوەی تۆ لە دەستی مندا نییە، بەڵکو لە ئەستۆی ئاپۆلۆندایە و ئەو ئەیکات. کەوایە گەر لە ژێر سەری تۆدا نەبێت، لە بن سەری کرێئۆندایە. هیچ لە بن سەری هیچ کەسێکدا نییە. تۆ خۆت لە خۆت دوژمنیت. ئاخ، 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 ئاخ! ئاخۆم لە بێنەوبەرەی پڕ چەرمەسەری ژیاندا ئەبێ دارایی و هۆشیاری ناوازە ئیرەیی پێ ببرێت؟ ئاخۆم کرێئۆن، ئەو دۆستە دێرینەی کە لە هەموو دۆستێکم زیاتر باوەڕ پێیەتی. ئەبێ لە شارەوە باسم بۆ بنێت و هەڵبدات. من لەسەر دەسەڵاتی ئەم شارە کە نەک بە تکای خۆم، بەڵکو بە دڵخوازی خۆی خەڵاتی کردووم، بکێشێتە خوارەوە. ئاخۆم ئەبێ ئەم پیلانگێڕە، ئەم مامەڵەچییە چاوبەست و جادووکارە کە لە پێناو خێری خۆیدا چاوساخە و لە ڕاڤەی پەیامدا کوێری کوێرە بەسەر منەوە دابنێت؟ پێوان بێشی هەڵی توپەڵی تیتۆ کەڵکی چی بوو؟ ئەو دەمەی ئەو ژنە جادووبازە سەگ ڕەنگە لێرە بوو تۆ لە کوێ بوویت؟ بە کام قسەت خەڵک لە دەردێک دەرباز بوو؟ لەو سەردەمەی ئەمە تەڵێک لە ئارادا بوو زۆر قوڵتر لە فامی هەمووان کەسێکی سەردەرچووی پێویست بوو وەڵامی باتەوە بەڵام تۆ هیچ وەڵامێکت نەبوو فاڵی باڵندە و دڵبێداری ئاسمانی تۆ کڕ و کپ مایەوە تا ئەو دەمەی من گەیشتم من ئۆدیپی نەزان گەیشتم و نەک بە فاڵی باڵندە بەڵکو بە یارمەتی زیرەکی سکومە مەتەڵم هەڵهێنا و درگای دەمی مەتەڵداهێنەرم داخست. ئەمە ئەو پیاوەیە تۆ لە پێناو بەش پێبڕان لە تاج و تەختی کرنەوەمدا خەریکی ژێر و ژوور کردنیت. تامەزرۆی تۆ هاودەستانت بۆ ئەوەی کە من بەربەڵاکەن هیچ دەرەنجامێکی جگە لە پەشیمانی نابێ. گەر ئەو جۆرەی کە پێتەوە دیارە پیر و پەککەوتوو نەبوایەتی، ئەم ناپاکیت هەڵجگردەی سزایەکی زۆر ترسناک بوو. گەرچی تۆ شاریاری شاری، بەڵام لە وەڵامدانەوەدا هەردوو بەرامبەرین. منیش لەسەر مافی خۆم سوورم. من لە خزمەتی لگزیاسدا نە نۆکەری تۆم و نە گیرۆدەی پشتیوانی کرێوم. تۆ سەرخۆشیی بە نابینایی من بکەنیت، بەڵام نەکا خۆت بە بینا بزانیت لە حاڵێکدا لە حەنای نابوودی خۆت نابینای. بە خیانەمە بینایت و نازانی چ هاوسەرێکت هەڵبژاردووە؟ باوکت کێیە؟ من پێتەڵێم تۆ دەرهەق بە خۆت لە ژیان و مەرگدا تاوانکاریت و نازانیت نزای دایک و باوک وەک گوێزانێکی موکەری دوموتۆ لە گۆڕەپانی ڕۆژگارە سڕێتەوە ئەو چاوە ڕووناکبینانە تاریک دادێت هەموو شوێنێ هاواری دڵتەزێنی تۆ بیسێت و دەنگدانەوەی لە هەموو سوچێکی گیتاری هۆناوە ئاگاتە گوێیە زۆر زۆر زەمانە ئاگات کە تێبگەیت حەقیقەتی ئەو هاوسەرگیریەی دگارەزۆکانی لێ خستیتە سەر پشت هیچ نەبووە جگە لەوەی لە بەڵایەکی تۆقێنێت لە توانای وێناکردن تێبگەیت و ئەوانەی بە ناوی باوک بانگت دەکەن کێن؟ حەزەکەیت چی کەچی پەنا خسترا دەرهەق بە کرێۆن ئەم قسانە ئێستای من بڵێ تۆ پێخوستی چەشنە سووک و چرووکییەکی تۆ خەنەرە بیت کە تا ئێستا هیچ پیاوێک بە خەمیش نەیدیوە. ئاخ خۆ لەمە زیاتر ددان بە خۆت جاگیرێ لەبەر چاوم ناچوو هەتا زوو ناچێ داکێشە بە شوێنی خۆت بڕادێ من نەک لەسەر خواستی خۆم بەڵکو لەسەر خواستی تۆ هاتووم. ئەگەر بمزانیایە ئەمێ کوێرە شێتێک شتکەم هەرگیز ئەم سەرەشم تووشی خۆم نەئەکرد. ڕەنگە لە ڕوانگەی تۆدا شێت بێمە بەرچاو، بەڵام دایک و باوکت لەم ڕوانگەوە لە منیان ناڕوانن. ئاگات لە خۆتە. باوک و دایکی من بۆ من لە کێ زاڵ؟ ئەمڕۆ ئەمڕۆی تۆ زێت کوشت باتەوە. ئاخۆ هێشتا شەبێ قسەکانە پەردەپۆشی مەتەڵ کەی؟ بۆ؟ تۆ لە مەتەڵ هەڵهێناندا ناوبانگت دەرنەکردووە؟ تۆ من بەهۆی توانایەکەوە کە پێی شکۆمەندم لۆماکەی. نەگبەتی گەورە و نابودی تۆ هەر لەمەدایە. ترسی هیچ شتێکم نییە. من ئەم شارەم لە ناپاکی ڕزگار کرد و ئێستاش ڕازیم. با وا بێت. من ئەڕۆم. پێویستمان پێت نییە. بڕۆ! بەڵام با قسەکانم تەواو بێ. ڕوو لە ڕووی تۆ باکم لە هیچ نییە. ئەو پیاوەی بەهۆیەوە قڕ و قاڵم پێ خستووە، ئەوەی لایۆسی کۆشتەریشە لێرەیە. وەک بێگانەیەک بەڕێ بواری هات و لە ناوماندا مایەوە. بەڵام هەروەک ئێستا ئاشکرا بێت، بێگومان لە دایکبووی شاری تبایە. ئەو کە چاوساغ هات کوێ دەڕوات؟ ئێستا دارا کاتی ڕۆیشتن نەدارە. گۆچان بەدەست مەلەکوتێتی بەرەو شوێنی خستنەوەی ڕێگا بڕێت. هەروەک ئاشکراشە بێت باوک و برای و منداڵەشەکە پەروەردەی کردوون، کوڕ و مێردی ئەو ژنەشە کە لێی زاوە باوکوژ و شوێنگرەوەشیەتی. بڕۆ، بڕۆ لە ماڵەوە ورد بیری لێ بکەرەوە. ئەگەر دەرکەوت لە هەڵەدام، ئەتوانی بڵێیت نابینام. لە کوێیە و پیاوە؟ بەڕاست وتەکانی پەیام دۆست سامناک بوو.